ئەچینە لای ئەو خواردن یان خواردنەوانەی کە ئەتوانێت بۆ ددانەکانی ئێمە و سەلامەتیان باش بێت یان بە پێچەوانەوە زەرەریان پێ بگەیەنێ. بۆ نمونە لەوانەیە زۆرتان بیستبێت زۆرێک لە کەسەکان ئەڵێن سێو قەپی لێ ئەگرم، یاخود بۆ نمونە کۆمەڵێک لە خواردنەکان زۆر گرنگیان پێ ئەدەم کە کەلسیۆمی تیایە وەکو شیر و ئەوانە، لەبەرئەوەی بۆ سەلامەتی دانم باشە، یاخود بۆ نمونە قاوە و چا زۆر بەکار ناهێنم چونکە ڕەنگی دانەکانم تێک هەیە و ناهێڵە سپی بمێنێتەوە، یان کۆمەڵێک لە خواردنەوەکان وەکو ساردیەکان و ساردیە خواردنەوە ساردیەکان یان ئەمانە ئەوترێت بۆ نمونە زۆر باش نین. ئێمە ئەمانەوێت ئا ئەم بابەتە زیاتر لە ڕێگەی میوانەکەمانەوە چڕی بکەینەوە با بزانین بەڕاستی ئەم پۆلێن بەندیە بە چ شێوەیەکە، کام یەکیان لە خواردنەکان باشن، کامیان لەوانەیە بەو شێوەیە نەبێ. هەر بۆیە میواندارەتی زۆر بەڕێز دکتور محەمەد فەخرەدینمان کردووە، بەڕێزیان پزیشکی دانن لە ئێستای زیاتر بۆمان ڕوونەکەنەوە. دکتور محەمەد سڵاوت لێبێت زۆر بەخێر بێی. بەیانی باش دکتۆر. بەیانی باش زۆر سپاس مەمنون. دکتور خواردنەکان و خواردنەوەکان تا چەند کاریگەریان لەسەر سەلامەتی دانەکانی ئێمە ئەبێت؟ بەڵێ بەپێی ڕێکخراوی WHO ڕێکخراوی تەندروستی جیهانی لە 1946 یەکە لە بڵاوکراوەکانی ئەوەیە کە خواردن diet regime بەشێکی گرینگی لە تەندروستی و زایدن بە عەکسیشۆ ناتەندروستی دەم و دان پێکەیەنێت. یانی واتە چی؟ واتە خواردن بۆی هەیە تەندروستیمان بەرەو باشتر بەرێت، دەم و دانمان بۆش بە عەکسیشۆ هەر قسەکە هەر ڕاستە. بەشێک لەو خۆراکانی کە ئێمە عادەتەن ڕۆژانە عادەتەن کە ئەیخۆین بەشێکی زۆری کاربۆهیدرەیتێک و شەکرێکی زۆر زۆری تیایە کە ئەمەش خواردنێکە بۆ جۆرێک لە بەکتریا کە لەناو دەمودانی ئێمە ئەژی، کە لەناو ژینگەی دەمودانی ئێمە ئەژی. ئەم بەکتریایانە چۆن کلۆریەکان دروست دەکەن، چۆن نەخۆشیەکان دروست دەکەن، ئێمە یەکەم جار لەوە تێبگەین، چونکە بە تەواوەتی ئەوەی کە کەسێک بڵێ هەر هی بە هیچ شێوەیەک شەکر مەخۆ، بە هیچ شێوەیەک شیرینی مەخۆ، وەزایدەن تەنها بڵێن خواردنە سەحەکان بخۆ، ئەم قسەیە بە تەواوەتی 100% ڕاست نییە. پێویستە کە ئێمە شتێک پێ بڵێن diet balance، باڵانسێ ڕابگرین لە بەینی خواردنەکانە، واتە هەموو جۆرێک خواردنێک، هەموو جۆرێک بۆ منە کاربۆهیدرەیتە، چەوریەکانە، شەکرە، هەمووی پێویستە بۆ لەش. بەڵام چۆن باڵانسێ ڕابگرین لە بەینی ئەمانەیە؟ ئێمە وەکو باسم کرد بەکتریایەکە کە لەناو دەمە ئەشیت، لەناو دەم و دانە ئەشیت، ئەم بەکتریایە خۆراکەکەی چییە؟ ترشە. ئەم ترشە لە چیەوە دروست ئەبێت؟ ئەم ترشە لە ڕێی کاربۆهیدرەیت و شەکرەکانەوە دروست ئەبێت. بۆیە گرنگترین شت ئەوەیە کە ئێمە ڕۆژانە باڵانسی خواردنەکان ڕابگرین بۆ ئەوەی کە کەمترین سەرچاوەی خۆراک بۆ ئەم بەکتریایە دابین کەین. ئەم بەکتریایە لە ڕێی ئەوەی کە تۆ بۆ نموونە کەسێک نان ئەخوا، بۆ نموونە ژەمێ نانی خواردووە، لە دوای نیو سەعات تاوەکو سەعاتێکی تر ئەگەر دیقەتان نابێت هەر کەسێک ئەتوانێت خۆی لە ماڵەوە با بڵێین فەحسی دانی خۆی بکات بە نینۆکێک بیە لەسەر دانەکەی موادێکی سپیە بینی بە دانتەوە ئەمە پێڵەن dental plaque، ئەمە چۆنەڵی کۆمەڵگەیەکە لە بەکتریا، ئەم خواردنە نەرم بۆتەوە شل بۆتەوە بۆتە ئەو موادە سپیە پێڵن کە dental plaque. ئەم dental plaque ە چی ئەکات؟ کۆمەڵگەیەکە لە بەکتریا، ئەم بەکتریایە ترش دروست ئەکات. ئەم ترشەش ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی کە مادە نائۆرگانیەکانی دان کە بەشە بڵین ڕەقەکەی دان کە بەشی لە ناو بەشی مینایە چی لێکات وردە وردە demineralize ەکە. وشەی demineralize یعنی چی لێکات؟ کانزاکانی دەرەکات. بەم شێوەی لێکە ئەو دانە ڕەقە کە دان بەرش ینی ڕەقترین بەشی لەشە نەرم بێتەوە. لەم لاشەوە مادە ئۆرگانیەکان ئەتوێنێتەوە. بەم شێوەیە کلۆرەکان بۆ دان دروست ئەبێت، بەم شێوەیە کێشە بۆ دان دروست ئەبێت. بۆیە بێ ئێمە بە هەموو شێوەیەک لە شێوەکان کەمترین خۆراکی وەکو خۆراکەکانی وەکو کاربۆهیدرەیت و شەکر دابین بکەین بۆ ئەم نەوعە بەکتریایە کە لەسەر دان ئەژی. باشە دکتۆر ئێستا ئێمە زۆر جار لە ڕۆژا ئەوترێت بەیانی و شەوان دانتان بشۆرن، بەڵام ئیتر ئەبینی بە درێژای ڕۆژ تۆ دێیتە دەرەوە لە دەوامی خواردنیش ئەخۆی، لەم کاتانە کەسی وا هەیە بۆ نمونە ئەڵێ ئەگەر خواردنە خواردنێک بۆ نمونە کە شیرین بێ ئەیخۆمەوە پەرداخێک ئاوی لەگەڵا ئەخۆم، یاخود پەتی دان ئاسانە ئەوە لە دەرەوە بەکاری ئەهێنم، یان بنێشت ئەجوێ هەنێک لە کەسەکان ئەڵێ با خواردنەکە لە بەین دانەکانمان نەمێنێتەوە، ئەم ڕێگانە بەڕاستی ئەتوانێ سوودی هەبێت؟ بەڵێ بەڵێ بە تەئکید ئەم ڕێگانە زۆر زۆر سوودبەخشن، بەڵام لە هەمان خاڵ ئەگەڕێینە سەر diet balance، باڵانسکردنی diet. چۆن؟ بۆ منە کەسێک ڕۆژانە حەزی لە شیرینیە. بە پێی یەکێ لە بەحسەکان کە لە 946 ا کراوە لە سوید باسی ئەوە ئەکات ئەڵێ هەتا چوار جار لە ڕۆژێکا تۆ توانی شیرینی وەرگری و کێشیەکی واش دروست ناکە بۆ دانەکانت چونکە لە بری تۆ پێ لەشت پێویستی بە گلوکۆزە پێویستی بە شەکرە بۆی کە تاقەت دروست کا بۆ لەشت و لەگەڵ ئەوەشا بەڵێ لە دوای ئەوە پێویستە کە تۆ ئاو بخۆیتەوە یاخود بۆ منە بنێشت جوین وەکو خاتوون فەرمووی چونکە ئەم دوو شتە چی ئەکات چالاکی لیک زیا ئەکات لە ناو لیکا چی هەیە ئەو مادە سوودبەخشانە هەیە کە وا ئەکات دانەکان ئەگەر لە شوێنێکا کلۆریی سەرەتایی هەبێت دووبارە کانزاکان بگەڕێتەوە بۆ ناو دانەکە چونکە لە ناو لیکا کانزاکانی وەکو پۆتاسیۆم و کالیسیۆم و فلۆراید هەیە کە سێ موادی زۆر زۆر بەقوەتی. ناو پێکهاتەی دانە کە سایە حەفتای دان hydroxyapatite ە بڵێن تێکەڵێکی ئەو ماوەدانەیە. بۆیە زۆر زۆر پێویستە ئێمە چالاکی لیک زیاتر بکەین کە بە داخەوە لای خۆمان ئاو خواردنەوە کەمترە کە ئاو چالاکی لیک زیاد ئەکا هەتا لیک زیاتر بێ شۆردنەوە بۆ دانەکان زیاتر ئەبێ ئەو مەوادەی کە باسم کرد plaque ئەوەی کە لە دوای خواردنەوە دروست ئەبێت بە چی ئەشۆرێتەوە لە ڕێی لیکەوە لیکیش چی زیا ئەکات چالاکی لیک لە ڕێی چیەوە زیا ئەبێت لە ڕێی ئاو خواردنەوە لە ڕێی بنێشت جوینەوە بەم شێوەیە چالاکیەکە زیا ئەکات یەکێ لە غەڵەتە باوەکان کە ئێمە ئەیکەین لە کۆمەڵگەی ئێمە عادەتەن نان خواردن بە یەک لا. ئەمە گەورەترین کێشەیە کە لە ناو کۆمەڵگای ئێمە هەیە. من زۆر کەس لە کە یەتە لامان فەحسیان بۆ ئەکەم سێرەکەم لایەکی دانیان هیچ کێشەی نیە کلۆری پێوە نیە کلسی پێوە نیە زۆر پاک و تەمیزە بەڵام لایەکەی ئەم لا ئەم سەر ئەو تاوە سەر کلسە ئەم سەر تاوە سەر کلۆر بووە یەکسەر ئەزانم ئەڵێم تۆ نان بە یەک لا ئەخۆی ئەڵێ دکتۆر ئەوە چۆن ئەزانی ئەڵێ وەکو ساحرێکت لێیە ئەڵێ تۆ چۆن ئەزانی ئەڵێم ئەزانم لەبەری دیارە کە چالاکی لیک لەم لایە کەمی کردووە کە کەم کات بەم شێوەیە کلس دروست دەکات بەم شێوەیە کلۆری دروست زۆر دەبێت باشە. بۆیە ئاو خواردنەوە زۆر گرنگە لەگەڵ دکتۆر بنێشت جوین. هەمیشە ئێستا لە بواری تەندروستیە لە جیهانا لە وڵاتە پێشکەوتوکانا کار لەسەر ئەوە ئەکرێ کە باشترین چارەسەری سادە وەربگرێ ڕاستە. هەمیشە وتراوە خۆپارێزی باشترە لە چارەسەر کردن یانی ئێمە باسی ددانەکانمان ئەکەین جگە لەوەی کە لە ڕێگەی ددانەکانمانەوە ئێمە گەشەمان بەردەوامە و توانین نان بخۆین و نان بجوین و لەگەڵ ڕووکەشیشا جوانکاریشمان پێ بەخشێ. ڕاستە. ئێستا وا کراوە لە وڵاتە پێشکەوتوەکانە لە مناڵیەوە وەکو کەلتور فێری مناڵ ئەکەن کە چۆن دانەکانی بپارێزێ بەداخەوە لای خۆمان زۆر جار ئەمە بەدی ناکرێ یەکسەر مناڵ ئەبینین ئەم دانانەی پێشەوەی کەوتووە ئەونەی شیرینی و چکلێت و ئەم شیرەمەنیانە و یاخۆ ئەم شتانەی کە ئەیکڕن لە ناو دوکانەکانە چەند گرنگە پێش ئەوەی ئێمە هەوڵ بەین چارەسەر بۆ دانەکانمان بدۆزینەوە خۆمان هۆشیاریمان هەبێ خۆمان پزیشکە بین بەسەر خۆمانەوە کە دانەکانمان بپارێزین مناڵەکانمان فێرکەین لە فڵچەکەیەوە کە ورچێکی بۆ دابین کەین ئەمە خۆشەویست بێ لای کە بەردەوام لە سەفەریشا بێ لە جانتاکەیا بێ ئەمە وا ئەکا کە تۆ دەمودانێکی تەندروستت هەبێ. ڕاست دەکەی بە تەئکید لە هەموو وڵاتێک ئیش لەسەر خۆپارێزی ئەکەن وەک لە چارەسەرکردن چونکە هەم تەکالیفی و کولفەی خۆپارێزی کەمترە لە چارەسەرکردن هەم لەسەر حکومەتەکە هەم لەسەر وڵاتەکە بۆیە بە تەئکید وایە لە وڵاتەکە پێشکەوتوەکانە عادەتەن لە مناڵیەوە ئەم مناڵە فێری دانشۆردن ئەکرێ بەڵام دانشۆردنێک چی هەتا شەش ساڵی دایک و باوکی چاودێرە بەسەریەوە چونکە مناڵ هەتا شەش ساڵیش بەڵێ ئەزانێ دانشۆ ئێستا ئەڵێ سێ ساڵە دانەشۆ بەڵام نازانێ دانشۆ چونکە دانشۆردنێکی ناتەندروست دووبارە زیان ئەگەیەنێ بە دانەکە زیان ئەگەیەنێ بە میناکان بۆیە بەڵێ ئەبێ دایک و باوکە تا شەش ساڵ ئەم مناڵە چاودێر بکە چاودێری بکە بەسەریەوە بۆی فێری دانشۆردن بێ و زائیدەن لە وڵاتە پێشکەوتەکانە سەرچاوەی ئاوەکانیان فلۆڕایدی تیایە فلۆڕاید کە بە قوەترین مەوادە لە ناو دەمە لە ناو دانەکانە لە ناو لیکە کە بەردەوام پارێزگاری لە دانەکانەکە دژی کلۆری دژی هەموو نوع بەکتریانی کە زەرەر بە پوک و بە دانەکان ئەگەیەنن بۆیە بەو شێوەیە ئیشیان لەسەر ئەوە کردووە کە لە مناڵیەوە ئەم کەسە کە لە مناڵێکە فلۆراید وەرگرێ دایکەکەیە باوکەکەیە ڕێنمایی ئەکرێن بۆ منە کەسێک ئافرەتێک دووگیانە ڕێنمایی ئەکرێت کە مقەویەکان وەرگرێ وەکو فلۆراید کالیسیۆم کە ئەمە هەم لەسەر گەشەی مناڵەکەی دەمودانی با بڵێین هەنێ لە حاڵەتەکانمان هەیە بۆ منە کەسانی کە خەلەلیان هەیە لەوانی کە کەمتر بۆ نمونە مەگنیسیۆم و folic acid وەرەگرن دایکەکە بۆ منە دووگیانە کێشە چی دروست کێشەی چی دروست ئەکا بۆ مناڵەکەی کێشەی پوک لە مستەقبەلە کە مناڵەکەی لە دایکە بێ و زائیدەن زۆرێک لەو کەسانی کە زۆر زۆر نەقسی folic acid یان هەیە کێشەی با بڵێین مەڵاش ئەوانی کە مەڵاشویان کونە ئەوانی کە لێویان لەتە ئەم حاڵەتانە دروست ئەکا بۆیە بەڵێ ئەبێ خۆپارێزی بکرێ وەک لە چارەسەرکردن و چەنا ڕێگە هەیە لە لەوانە کە وتم سەرچاوەی فلۆراید بخرێتە ئاوەکانەوە هۆشیاری بەرز کرێتەوە لە ڕێی کارە خۆبەخشەکان کە ئێستا ڕێکخراوێکی زۆر زۆر باش هەیە لە شوێنەکان ڕێنمایی ئەوێن بە خەڵک و زایدەن خوێندنەوەی خۆشمان ئەبێ و کەسانە خۆیان خوێندنەوەیان هەبێ لەسەر بوارەکە و و هەنێ با بڵێین هەنێک هەبتێ هەنێ خووی غەڵەتێ کە لای ئێمە هەیە بۆ نە کەسەکە دایک و باوکەکە ئەڵێ من مناڵەکەم هەموو شوێ دانەشۆ بەڵام سەرێکی ساعت دووی سێی شەو مناڵەکەی بچکۆلەیە شیر ئەخوا لە کاتی خەوە شیری ئەیاتێ بەڵام بیر لەوە ناکات کە ئەم شیرە lactase ی تیایە کە نوعە لە شەکرە ئەم شتەش بەردەوام دووبارە ئەبێتەوە سەیرەکەی ئەڵێ وەڵا دکتۆر هەموو دانەکانت شی ئەشوات بەڵام دانەکانی هەر کلۆرە بێت دانەکانی پێشوەمی کلۆرە بێت سەبەبکە لەوەیە کە تۆ هۆشیاری ئەوە نییە کە تۆ شەو کە شیری ئەیتێ lactase ی تیایە ئەم شەکرە دانەکان تێکەیە بۆیە بێ شەو تۆ بە خەویشەوە بێ مناڵە دانەکانی بۆ بشۆری بۆیە بەڵێ بەرزکردنەوەی هۆشیاری زۆر زۆر گرنگە و زایدە ڕێکە خۆپارێزیەکان مەسەلەی ئەوەی کە فلۆراید بخرێتە ئاوەوە و شێوازی تەندروستی دان شۆردن کە بەردەوام باس بکرێتەوە لە بەرنامەکانی وەکو ئێوەیە. باش جا دکتۆر محمد ئێستا ئێمە تا ڕادەیەک لە ڕێگەی زانیاریەکانی جەنابتەوە دەستمان کەوت بۆ نمونە کامێک لە خواردنەکان لەوانەیە بۆ. دانەکانمان باش نەبێت، بەڵام با بچینە دیوە پێچەوانەکەشی واتە ئەو خواردنانەی کە باشە. لە قەدیمەوە ئەم بابەتە لە ڕێکلامەکانا زۆر گرنگی پێدرا، سێوێکیان ئەهێنا قەپی لێگرت ئەیانوت ئەمە بۆ سەلامەتی دان و پوک و ئەمانە زۆر زۆر باشە، بەڵام ئەمانەوێت جەنابت ئەم بابەتە زیاتر بۆمان ڕوون بکەیتەوە، بەڕاستی کامێک لە خواردنەکان بۆ سەلامەتی دانەکان باشە؟ ڕاستە. یەکەم شت ئەوەی کە زۆر زۆر گرنگە بۆ سەلامەتی دانەکان بابەتی شیرەمەنییە کە لە بانیان بەداخەوە کۆمەڵگەی ئێمە بەشێکی زۆری نانی بانیان ئەپەڕێنن کە ئەمە غەڵەتێکی زۆر گەورەیە چونکە بۆ وەکو باسم کرد پێکهاتەی زۆری دان چییە مەگنیسیۆم و کالیسیۆم و مینراڵەکانە کانزاکانە ئەم کانزانەش سەرچاوەکان لە کوێیە لەناو خۆراکە شیرەمەنیەکانایە لەناو خواردنە سەوزەواتەکانایە کە بەداخەوە ئێمە زۆرینەی کۆمەڵگەی ئێمە ئەم خواردنانە ناخۆن بۆیە بابەتە شیرەمەنیەکان وەکو بەتایبەتی پەنیری چیدار ماست بابەتە شیرەمەنیە کوردەکانی خۆمان ئەمانە زۆر زۆر سەرچاوەیەکی دەوڵەمەنن بۆ مەوادانی کە دایمە تەندروستی دەمودان بپارێزن بوسی لە کەسێکی گەورەیە چۆن ئیسفادە لەم مەوادانە ئەکات کە چونکە دانەکەی تازە دروست بووە یعنی ئەمە ئەوە نییە بڵێ بیخوات و ئەچێتە خوێنی و ئەچێتەوە ناو دانەکە نەخێر دانەکە دروست بووە بۆیە پێویستەکە topical ی واتە لە ڕووی دەرەوە بەردەوام ئەم دانە فلۆراید کالیسیۆم ئەمی بەرکەوێت لە جیاتیوی کە شەکر و کاربۆهیدرێتی بەرکەوێت و ئەم ترشە دروستکە بۆ بەکتریای چونکە کە ئەم ترشە دروست بوو pH ی ناو دەم دائەبەزێت بۆ پێنج و ئەوانە ئەم تر pH ەش کە زۆر زۆر زەرەرمەندە کە بێتە هۆی دروستبوونی کلۆری بەڵام بابەتەکانی تر وەکو شیرەمەنی ئەوانە هەر pH ەکە لە neutral ا ڕائەگرێ لە حەوتا ڕائەگرێ بۆیە بە ئەمەش وا ئەکات دایمە تەندروستی دەمودانەکان سەلامەت بن بابەتی شیرەمینەکان بە دەرەجە یەک بابەتی سەوزەمەنی کە بۆ منە قەڕنابیتە کەلەرمە بەم شێوەیە سێو بەڵام سێوی سەوز چونکە سێویەکانی تر عادەتەن فرکتۆزی زۆر تیایە نوعێکی شەکرە کە ئەمە دووبارە کێشە دروست دەکاتەوە بۆی بۆ کەسەکە و زایدەن کاتەکان timing کاتی میوە خواردن ئەمە زۆر گرنگە یعنی تۆ ئەگەر سێوی سەوزی لە شەوا خۆی هەر زەرەر بۆ دروست دەکات باشترین کات بۆ میوە خواردن یان بانیانە دوای نانخواردن لە چێشتەنگاوە یاخود عەسرانە کە سیحەتی دەمودانەکان ڕائەگرێ و ئێستاش بەحسی تازە هاتووە ئێستا کە ئەڵێ بۆ منە قەپی لێ گرە نا ئەڵێ قەپی لێ مەگرە ئەڵێ قاش قاشی کە لەبەری جاری وایە زەرەر بە دانەکان تەگەیەنێ کە لە قەپێکی کەس زۆرە قەپی لێگرێ پووکی خوێنی لێ بەڵێ خوێنی لێ هەنێک کەسێ بەڵێ دوو نوع پووکمان هەیە پووکێک هەیە زۆر ئەستوور و مەزبووتە پووکێک هەیە ناسکە لە بەرکەوتنێکی بەسیتە کێشەی بۆ دروست دەکات. باشە بەڵێ. دکتۆر بێینە سەر ئەوەی کە ئێستا بەڕێزت باسی ئەو خواردنانەت کرد کە سوودی هەیە بەڵێ. بەتایبەتی شیرەمەنیەکان میوەکان بەڵام با هۆشیاری ئەومان هەبێ ئایا کە من بەیانی شیرەمەنیەکانم خوارد ئیتر بڵێم دانم ناشۆم لەبەرەوەی سوود بە دانم ئەگەیەنێ. بەڵێ. چەند هەوڵ بەین دوای ئەوە چ کاتێک پێویستە ددانەکانمان بشۆین دوای ئەو خواردنە؟ بەڵێ. وە ئایا لە ڕۆژیشا ئێمە پێویستە هەموو دوای نان خواردن و شت خواردنێ ددانەکانمان بشۆین؟ نەخێر خۆی عادەتەن ئەڵێ optimum یانی frequency یانی بەڵێ. کە باشترین کات و باشترین ئەوەی چەند جار دان بشۆی دوو جارە جارێکیان لە شەوایە پێ دوای خەوتن و جارێکیشیان لە بانیانەیە دوای نان خواردن بەڕ بەڕاستی بەداخەوە لای ئێمە دایمە وای فێرکراون ئەڵێ پێش نان خواردن دان بشۆ نەخێر تۆ شەو دانت شۆردووە دانەکانت پاک و تەمیزە نەخێر بچۆ نان بخۆ پاشان دان بشۆ. دکتۆر هەر لەسەر قسەکەی بەڵێ. جەنابت بمبورە قسەکەشت ئەبڕم من بەڵێ. ئەمەم هەر لە کۆمەڵێک لە هاوکارەکانی بەڕێزت هەر لە بەڵێ بەرنامەکەی خۆمانا بەڵێ. بیستووە بۆ نموونە بە قسەکەی جەنابت ئەڵێن پێش نان خواردن یانی لە خەو هەسای بیشۆرە نەخێر. چونکە شەو کۆمەڵێک باکتریا لە ناو دەمتا هەبووە تۆ ئەتەوێت لە ڕێگەی شۆردنەوە ئەو بەکتریانە لە ڕاستیا پاکەیتەوە لە ناو ڕاستەکەی. دەمت. ئەوە لە حاڵەتێکا ڕاستە کەسەکە دانی نەشۆرد پێش شەو. بەس تۆ کە دانت شۆردبێت بە شێوازێکی تەندروست بە ڕێگە ڕاستەکە و زائیدەن بەداخەوە لای من دان شۆردن یەکسەر دوای دان شۆردن پەرداخی ئەوەی لە دەممانەی هیچ بە هیچ شێوەی هیچ شێوەیەک لە مەعجونەکە لەناو دەممانە نامێنێتەوە کە ئەمە غەڵەتە ئەبێ بەس تفی کەیتەوە بەس کەمێک چینێکی زۆر زۆر کەم لەناو دەمتا مێنێتەوە ئەم چینە کە بڵێ مەعجونەکە فلۆرایدی تیایە هەشت سەعات لەسەر دان دەمێنێتەوە کەسێکیش تۆ بڵێ تۆ مەڵێ هەشت سەعات بۆ 10 سەعات دەخەوێت هەتا هەڵەسێ ئەم دانە چینێکی پارێزەری بەسەرەوەی کە فلۆرایدەکەیە بۆ پێویست بۆ ناکات دان بشاتەوە بەڵام کەسێ شەوێ دانی نەشۆردبێ بەڵێ بێ پێویست کە بەیانی کە هەڵسا دان بشۆ دوای نان بخۆ ئینجا دوای ئەوەش دان بشاتەوە. دکتۆر بچینە سەر ئەو بەدەر لە هەویری دان و فڵچەی دان هەندێک کەس هەیە لەوانەیە هەستیاری پێی هەبێ لەوانەیە لە بەکارهێنانیان زۆر جار ئەومان بیستووە ئەڵێ دڵم تێکەڵیەت یاخود بەڵێ. ناتوانم بەکاری بێنم ئێستا بە گیراوەکانیش هەیە بۆ پاکردنەوەی دەم و بەڵێ دان بەڵێ. ئەم گیرانەوە جێگەی هەویر و فڵچەکە ئەگرێتەوە بۆ دەم و دانی ئێمە کە سوودی لێ وەرگرین؟ بەڵێ خۆی گرنگترین بەشی دانشۆردن ئەوەیە کە ئەو چینە سپیە نێڵین plaque ەی کەوتم یعنی هەدەفی دانشۆردن ئەوەیە هەنێک کەسێ بەڵێ بزەبت زۆر زۆر حساسە بەوانەی کە بە تامی زۆربەی مەعجۆنەکان تامی نەعناعی تێ زۆر زۆر حساسن بۆ بەڵێ بەڵام ئێستا بەدیل هەیە وەزای دەنگیراوە هەیە توانی غەرغەرە بەکاربێنێ ئەشتوانێ تەنها فڵچەکە بەبێ مەعجۆن بۆ منە تۆ هەر هیچی چ دەست نەکەوێ. تەنها بڕەشینێ بکە، ئەڵێ ئێمە پێڵی mechanical بڕەشین، هیچ نەبێ هەر با هیچ نەمێنێ لەسەر دانە. بەڵام تۆ مەعجون سوودی مەعجون چی لەگەڵ ئەوەیە؟ ئەم لێکردنەوەی مەوادە سپی plaque ە زیاتر باشتر ئەکات و زائیدەن چینێکی پارێزەریش هەیە لە دان کە فلۆرایدە. گیراوەکانیش بەڵێ زۆر سوود بەخشن بەڵام ئێستا بەدیلی ئەو کەسانی کە ئیزعاجن بۆ تامانە تامی تر هاتووە ئێستا مەعجوناتۆت کامل سروشتیە بە تامی بۆ منە گوێز هەن بە تامەکانی تر هاتووە کە ئەو کەسانی حەساسن بە ئیزعاجن بە تامی نەعنا ئەم تامە وەرەگرن و هەندێ لە کێشەمان نیە. هەویرەکانیش ئێستا گەر زۆر جار ددانی پێشووی ئەگەر بشخورێت زیانە پێ ناگەیەنێ وا دروست کراوە کە مادەکەی کە تیایەتی زیان بە بەشی ناوەوەی جەستەمان نەگەیەنێ بەڵام لەگەڵ بەکارهێنانی ئەو گیراوانەیە دکتۆر زۆر کەس هەیە ئەم گیراوانەی لەبەردەسا نیە بۆی کە تۆزێ بینەرەکانیشمان بێکسە پەرداخێک هەیە خوێی تێکا و خوێغەوە گرێتەوە بۆ پاکردنەوەی دانەکان ئایا ئەمە ڕێگەیەکی تەندروستە و جێگرەوەی ئەو پاکەرەوە ناگرێت کە ئێمە بەکارێنین؟ وەکو جێگرەوە ناتوانین بڵێین جێگرەوەی تەواوەتی دان شۆردنە بەڵام بەڵێ کە هیچ لەبەردەستا نەبێ ئاو خوێ زۆر زۆر بەسوودە یانی من کەس جاری وایە نەخۆشێکێتە لام بۆ نمونە توانای ئەوە نییە کە مەعجۆنێ بکڕێ یان خەرخەرێکی تەعقیم کڕێ بۆ پووکی عادەتەن بۆ منە توانای ئەوەی نیە و گرانە ئەڵێم بڕۆ ئاو خوێ بکە ڕۆژی چوار پێنج جار زۆر زۆر چارەسەرێکی هەرزانە زۆر زۆر چارەسەرێکە کە هیچی تێناچێ و بەردەوام سیحەتی پوکشە ڕائەگرێ بەڵێ ئاو خوێ زۆر زۆر بەسوودە بۆ هەم بۆ سیحەتی پوک هەم بۆ سیحەتی دانەکانیش. زۆر زۆر سپاس مەمنون بۆ سپاس بۆ ئێوەش. زانیاریەکانت دەست دکتۆر خۆش. بەڕێزی محمد. خۆشحاڵ بین. سپاس هیوای ئەوەی هەمووان سوودیان لێ بینیبن. دەسەکانت زۆر خۆش بێت سپاس بۆ دکتۆر. ئێوەش. سپاس بۆ مەمنون سپاس ئامادەبوونت. بەڕێزم.